لە ڕۆژی دەنگدانی ئەنجوومەنی نوێنەرانی عێراق نزیک دەبینەوە و تیمەکانی بانگەشەی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستانیش بەردەوامن لە بانگەشە بۆ لیستەکەیان بە ئامانجی سەرخستنی و بەدەستهێنانی زۆرترین متمانەی جەماوەر. لەو چوارچێوەیەدا لە ناوچەی باڵەکایەتی، تیمەکانی بانگەشەی لیستی 104 هەڵسان بە هەڵواسینی پۆستەر و ئاڵا و فلێکسی کاندیدانی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی. دیارە ئێمە لێرە دووپاتێکەینەوە کە هاوڵاتیان و دەنگدەران زۆر بە گەرمگوڕی لەو شوێنانە پێشوازیمان لێکن و داوای پۆستەرات و تەنەف و وێنە و ڕسمی کاندیدەکانمان لێکەن هەرچەندە وێنە شتەکانمان لەبەر قەیرانی دارایی زۆر کە من بەڕاستی بەڵام هەرچۆنێک بێ شتێکمان پێیە و دڵمان خۆش کردو و لێرانەوە دووپاتی ئەەکەینەوە کە چۆن لە چوار ساڵی ڕابردوو کۆمەڵ ئیسلامی بە مەواقفەکانی بە هەڵوێستەکانی سەلماندوێتی کە لە بەرەی خەڵک دابیت لە بەرەی خەڵکی هەژار و نەدار دابیت دووپاتی ئەکەتەوە کە لە داهاتوشدا ئەو پەرلەمانتارانەی لە پەرلەمانی بەغدا بکەنە مینبەرێک بۆ وتنی حەق و ڕاستی بەرگریکردن لە مووچە و ماف و ئیمتیازاتی خەڵکی هەرێمی کوردستان. هاوڵاتیانی دەڤەری باڵەکایەتی لە ڕابردوودا بە دەستی بەعس و نەیاران و دوژمنانی کورد دووچاری ماڵوێرانی و دەربەدەری بوونەتەوە، لە سەردەمی دەستەڵاتی کوردیشدا ئاوڕیان لێ نەدراوەتەوە. لە ئێستاشدا هاوڵاتیانی باڵەکایەتی هەڵوێست و پرۆژەکانی کۆمەڵی ئیسلامی بەرز دەنرخێنن و لیستی 104 بە شایستەی ئەوە دەزانن دەنگ و متمانەی پێ بدەن. دیارە کۆمەڵی ئیسلامی بەڕاستی توانیوی کە ئەندام پەڕلەمەکانی داخیلی عێراق بوون توانیویان بە بوێرانە ئیش بکەن بە پاڵەوانانە ئیش بکەن هەڵوێستێکی زۆر جوانیان هەبوو لە لە پاشی هەنجین کە ئەم ئیشە جوانەیان کردوونە هیوادارین هیوادارین کۆمەڵی ئیسلامیش بتانی لە ئاست پێویستەکانی خەڵک بتانی خۆی دروست بکە. ئێمە خەڵکی عازومەرین بانگەشە بۆ 104 دەکەین بۆ لیستی کۆمەڵی ئیسلامی چونکو هەڵوێستەکانیان زۆر جوان بوو لە بەغدای کۆمەڵی ئیسلامی بەرنامەی بەخشینی هەیە لە خزمەتکردنی خەڵکی فەقیر و هەژار و ئەوانە ئومێدەوارین خەڵک جێی متمانەی خەڵکی بن ئینشاءاللە خەڵک دەنگیان پێ بدا ئینشاءاللە. کۆمەڵی ئیسلامیی کوردستان بە لیستێکی سەربەخۆ و بە ژمارە 104 لە پارێزگاکانی هەرێمی کوردستان بەشدارە لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و کاردەکات بۆ خۆشگوزەرانی و گەڕانەوەی سەروەری بۆ هەرێمی کوردستان و نەهێشتنی نادادی و زوڵمی دەسەڵاتداران. داواش لە هاوڵاتیان دەکات بە سەرنجدان لە هەڵوێستەکانی لەپێناو گەڕانەوەی شکۆ و خۆشگوزەرانی و چەسپاندنی دادپەروەری دەنگ و متمانەی پێبدەن. ئازاد ئۆمەراوە ی کەناڵی ئاسمانی پەیام دەڤەری باڵەکایەتی.